سڵاوتان لێبێت. پەندێک هەیە ئەڵێت دەست بە کڵاوەکەی خۆتەوە بگرە بابا نێبات. بەڕای من لە ئێستادا کاتی ئەو پەندە نییە چونکە ئەوە ڕەنگە بۆ مەوقیف و کاتێکی تر دروست بێ و گونجاو بێ. بەڵام با ئەم پەندە لاوە بنین. ئێمە لە ئێستایا کە قەیرانی دارایی هەیە، کۆمەڵگاکەمان ڕووبەڕووی قەیرانێکی دارایی بووەتەوە. چۆن ئەتوانین هاوکاری یەکتری بکەین بورایی بە قوربان چۆن ئەتوانین هاوکاری یەکتری بکەین چۆن ئەتوانین لێبوردەییمان هەبێت چۆن ئەتوانین ئێمە ئەگەر کەسێک پێویستی بەوە بوو دەستی هاوکاری بۆ درێژکەیت و بەرزی بکەیتەوە پێی بڵێ هێشتا هیوا ماوە لە ژیانە ئەوە منم ئەوە هاوڕێکەتە ئەوە براکەتە ئەوە دراوسێکەتە ئەو خزمەکەتە کە دەستی هاوکاری بۆ درێژەکات و نایەڵێت ژیانی تۆ بفرۆتێت. وەڵی بە ڕۆحی لێبوردەیی نەبێ و ئەبێ ئێمە فێری ئەوە بین خەڵکەکە فێری ڕۆحی لێبوردەیی بکرێت فێری هاوکاری بکرێت خەڵک بە تەنیا بۆ خۆی نەژی. لە کۆمەڵگای ئێمە نەریتێک هەیە نەریتی هاوکاری کردن و خزمایەتی و دۆستایەتی ئاخۆ ئەم نەریتە ماوەتەوە؟ من هەستی پێ من نازانم هەستی پێ ناکەم ئەو ڕەنگە هەبێت بەڵام ئێستا کاڵ بۆتەوە. ئەگەر نەمابێتەوە چۆن بتوانین دروست بکەینەوە و چۆن بتوانین گیانی هاوکاری و لەخۆ برووی و لێبوردەیی دروست کەینەوە. بە تەئکید بە تەئکید لەم کاتەی ئەتوانرێ ئەوە بکرێ و ئێمە چەندین نمونەی چەند جیهانیمان لە بەردەسە لە کاتێکا کە قەیرانیان بەسەرا هاتووە بەرەو گۆڕانکاری ڕۆیشتون. چۆن ئەتوانین ئێمە لەم کاتی قەیرانی دارایە هاوکاری یەکتری بکەین؟ بەڵێ ئەتوانین بڕ تێتونە مەستە بڵێین ئەگەر لە ڕووی مەعاشەکەشەوە شتێک من ئەتوانین هاوکاری کەین. تۆ تا ئێستا بیری لەوە کردووە مەسەن هاوکاری کەسێک بکەی کە مەسەن پێویستی بەوە بێ کە پێویستی بە تۆ بێ هاوکاری بکەی؟ بەڵێ من برادەرێکم لەم لەم کاتە یانی تەلەفۆنی بۆ کردم بڕی پارەی ویست هاوکاریم کرد زۆر بە تەبیعیشەوە بەڵێ. وەڵا هەر وەکو قسەکەی ئەم برادەرە جا وەڵی خۆشم وەستام ئێستا چۆن بڵێ ئێمەش هاوکاری خەڵکەکەین جاری وا هەیە بۆ نمونە چینە ماڵێک ئیشەکەین بۆ نمونە جاری وا ئیشەکەی بۆکەی نوێی پارەکە نوێی پارەکەت ئەیاتێ ئەوی نی ئەوەیە یان جاری وا چی تۆ من ئیشی سەتەلایت دەکەم سپلێت کامێرا ئەمانە ئەکەم تۆ لە ڕێگەی ئیشەکەی خۆتەوە هاوکاری خەڵک بەڵێ بەڵێ بێگومان ئەگەر برادەرێک ئیشێک بات دەست من بڵێ هاوکاریم کە ئەوەی بتوانم هاوکاریەکەم بە هەموو نوعێک. نەک مەبەستم ئەوەیە ئێمە ئەم بەرنامەیە لەبەرئەوە ئەکەین کە نامەیەک بێ بۆ خەڵک کە بتوانێ هاوکاری یەکتری بکات. هەموو کەسێک بەدەست خۆیەتی ئینسان چاک بێت خواش پێی خۆشە. وەڵایی بە ڕۆحی لێبوردەیی نەبێ و ئەبێ ئێمە فێری ئەوە بین خەڵکەکە فێری ڕۆحی لێبوردەیی بکرێت فێری هاوکاری بکرێت خەڵک بە تەنیا بۆ خۆی نەژی پشتبەستن ئەگەر بە کۆمەڵێ فەلسەفە و تەنها لە ڕۆئاینەکەشەوە بێت ئەبێت خەڵک ئەو ڕۆح ئەو ڕۆحێتە لە ئینسانی کووردا پەروەردە بێت تۆم ڕۆکە پەیجەکانە خوێنیتەوە مەسەن فەیسبوک و شتانە سێرەکەیت تووشی سەرێشا بیت زۆر شتی ناشرینی تایە بەڵام هەر ئەوەیە ئیترکە ئەبێ ئەو ڕۆحە پەروەردە بێنجار ساڵێک دە ساڵی تریەوێت بیسێوێت هینێوێت کۆمەڵگای ئێمە ئەو ڕۆحەتی تایە کە هاوکاری یەکتری بکە چاشی هەدە بژی بە قوربان وەڵایی کەمتر زۆر کەمە زۆر. وەڵای کاک کاروان گیان چۆن هاوکاری یەکتر بکەین خەڵکە هەمووی ئەوەی بینی حاڵ لە چیایە خەڵکانێکی زۆر زۆر کەم هاوکاری خەڵک دەکەن ئەوانیش ئەوەی کە خزم و ناسیاوی خۆی بێت چی هاوکاری چێ دەکات ئێمە لەم کاتی قەیرانەیە ئەبێتە وانێک بۆ ئێمە بۆ نمونە بتوانین ئێمە گە کەسێک پێویستی بۆ ئەوە بوو کە یارمەتی بۆ دەست یارمەتی بۆ درێژکەیت وانە و بتوانین ئەو کەسە نەکەوێت و ژیانی نەفەوتێت و جارێک تر پێی بڵێین هەستە ئەوە کۆمەڵگاکەتە کە دایمە پشت و پەنای تۆیە. بە تەئکید وایە بەڵام لەم کاتەیا کێ کوا کێ هاوکاری کێ دەکات هەر کەسەو بۆ خۆی مەگەر کەسێک خزمی نزیکی خۆی هاوکاری بکات دەنا کێ هاوکاری کێ دەکات ئێستا. کۆمەڵگای ئێمە کۆمەڵگایەکی پتەوە دایمە لەوایە کە ئیلاقاتی باشەوانە لەم کاتی قەیرانی دارایە ئەتوانین ئێمە هاوکاری یەکتری بکەین کەسێک ئەگەر ڕوخابوو پێی بڵێین دەست دەستی دەستمان بەرێ و بەرزی کەینەوە. وەڵای خۆی لە ئێستادا خەڵک زۆر بە عام لە کوردستانە زۆر ڕەشبینە ئەگەیت ڕۆکەیتە هەر کۆمەڵگای ڕۆکەیتە هەر مەجلیسێ هەر کۆمەڵێ کەسی دوو قسەی گەشببینیت منە ناکە لە ئێستا زۆر گرنگە کە بتوانین کە چۆن بەرامبەرەکەت ڕاوەستین هەڵیستێنیتەوە ئەوەی کە زۆر زۆر گرنگە چۆن ئەتوانی تۆ بەرامبەرەکەت ناڵێم ئەچیتە هەر شوێنێک ئەدڕوخێنێ بەوەی کە کوردستان وایە بەوەی کە مەعاش نامەنەوە یعنی هەست ناکە گەشببینی لە هیچ شوێنەکان مابێ. بۆ ئێستا لە ئێستا ئەو ئینسانانە بۆ کۆمەڵگا زۆر زۆر گرنگە کە بتوانێت چی بکە بتوانێت بەڕاستی دڵ بەرامبەرگی خۆشکە بتوانێت بەوەی کە بڵێ وەزعەکە باشە بێ بەوەی کە ئەمە ئەم ئەمە تا سەر نابێ ینی زۆر ئەوەی مهمە ئینسان لەم کاتەیە بتوانێت بەرامبەرەکەی نەڕوخێنێ نەک ئەوەی کە ئێمە ئەگەینە هەر شوێنێکە ئەو ئیشی بەڕێزیشتانە ئەوەنەی کار لەسەر ئەوە ئەکەن کە ئەم قەیرانە کار لەسەر ئەوەش بکەن بۆ نمونە خەڵک گەشبینی بۆ بگەڕێنەوە ئەوەنەی کە خەڵک وە جۆرێکە لەو بەرنامانە کە بتوانین خەڵک هاوکاری یەکتری بکات لە کاتێکا گەر مەسەن من پێویستیم بەوە هەبوو دەستی هاوکاری بۆ مەسن تۆ درێژکەم بڵێم یارمەتیم بە بۆ ئەوەی کە نەڕوخیت بۆ ئەوەی کە مەسن هەڵسێتەوە کە ئینسانە بۆی کە دڵی بەوە خۆش بێت ئەوەی تەنیشتی ئەتوانێ هاوکاری بکە. زۆر زۆر ڕاستە بە تایبەتی ینی ئەمە ئەرکی سەر لەم کاتەیە ئینسان لە کاتی چوە دەرەکەوێت لە کاتە سەختەکانە ئینسان دەرەکەوێت ئینسان لە کاتی خۆشییا دەرناکەوێت ینی تۆ ئێستا ئێستا کاتێکە کە ئێمە پێویستمان بە یەکتر. ئەڵێ مەسەلەیەکی هەیە ئەڵێ تاماڵ وەستای بێ مزگەوت حەرامە ئینسانێک کە خۆی بە کۆمەڵێ موشکیلەوە سەرقاڵ بێت مامۆستا وەکو ئەمڕۆ مووچەی نەبێت مناڵی داوای شیری لێ بکە مناڵی داوای پارەی لێ بکە مەسەلەن تۆ تا خۆت کامڵ نەکەی خۆت توانە نەکەی ناتوانانی کەسێکی بەسوودیش بی بە کۆمەڵگە و یارمەتی کەسانی تر بیت. ئێمە لەم کاتەیا توانین هاوکاری یەکتری بکەین خەڵک هاوکاری یەکتری بکا ئەگەر هەژار بوو مەسەن ناسیاوەکەی خزمەکەی هاوکاری بکا. بەڵێ ئاروەڵا من کرێچیم و بەخوا مێردەکەم پیرەمێردێکە و کچێکمان هەیە و ئەگەر ئەگەر حکومەت خاویەکم بۆ بکا زۆر مەمنونم. جا هاوکاریتەکا حکومەت؟ نەوەڵا هاوکاریم ناکا. ئەی خزم کەسوکاری هاوکاریتەکەن؟ نەوەڵا ئەوانیش نیانە ئەوانش نیانە ئەوانش فەقیرن نیانە. ئێمە توانین هاوکاری یەکتری بکەین هەموومان ئاوا مەسەن. توانین ئەمە هەموومان نەتوانین. ئەو ئەو وینەمان تیا ماوە ئەو سۆزەمان تیا ماوە بۆ یەکتری؟ نەوەڵا وەکو جاران نییە. جاران باش بوو ئیستا وەکو جاران نییە کەس کەس بەزەی بە وەڵا جاران باش بوو خەڵک بەزەی بە خەڵکە هاتەوە خەڵک هاتو چۆی خەڵکی کرد ئیستا ئەوش نەما ڕۆڵە ساحێب ماڵ یەتە بێتە کەڵەگا. حەزم کرد شتێکی تریش بخەمە ڕوو ئەسان بەرنامەی ئێوە کاتێ پێشکەش ئەکرێ کە ئێوارانە خەڵک لەسەر خوانن من هەستەکەم زۆربەی خەڵک لەو کاتەیە حەزەکەن سەری ئەو بەرنامەیە بکەم بۆیە لێرەوە نامەیەکە گەێنم بەو کەسانی کە سەیرەکەن خزمان دۆستان هاونیشتیمانیان بە جدی لەم کاتەی کە ئێستا ئێمە ئەژین لەم کاتەی کە ئێمە لەسەر خوانەکانمان کۆبووینەتەوە کۆمەڵێک زۆر خێزان کۆمەڵێک زۆر کەسان هەیە کە گیرفانیان دینارێکی تیا نییە کە بتوانن ئێوارە خوانێکی وەکو ئەوەی کە ئێستا ئێمە ئەیخۆین لەم کاتەیە بۆ خانەوادەکەیان بەرپا بێنن بۆیە پێویستە هەرێکی لە ئێمە شانی خۆمانەوە داوایان لێ ئەکەم کە هاوکاری بۆ کەسانە بکەین کە پێویستیان پێیەتی بە جدی بە جدی ئێمە پێویستە لەم کاتەیە پشتی یەکتر بگرین حکومەت لە پشتمان نییە دەوڵەتان لە پشتمان نییە هیچ کەسێک لە پشتمان نییە، پێویستە لەم کاتە ئێمە پشتی خۆمان بگرین، پێویستە ئێمە خزمان و دۆستان و دراوسێیان و هاونیشتیمانانی خۆمان ئاگامان لێیان بێ. ئێمە ئەم قەیرانە کە بەسەرمان هاتووە با بە خێر بەسەرمانا بشکێتەوە، ئەتوانین وای لێ بکەین، ئەتوانین گۆڕانکاری تیا بکەین، توانین وای لێ بکەین لە قیمەتی گرانجانەی کە چەند ساڵێک هەبووە لەمە دوا کەمی کەینەوە، توانین نرخی خێر خۆراک کەم کەینەوە، توانین نرخی خانوو کەم کەینەوە، ئەتوانین نرخی دەرمانەکان کەم کەین، نرخی دکتۆر، ئەمە بێتە چانسێک بۆ ئەوەی میللەتی ئێمە بە خۆمانا بچینەوە کە چەند ساڵێکە لەوانەیە زیادەڕۆیەکمان کردبێ، ئیسرافێکمان کردبێ، با ئێمە بە خۆمانا بچینەوە زیاتر دەست بە پارەوە بگرین، زیاتر دەست بە سامانە نیشتیمانەکانی خۆمانەوە بگرین و زیاتریش ئاگامان لە دەوڵەت بێت کە چۆن پارەکانی ئێمە بە سەرفەکات و بە چ شێوەیەک سەرفیەکا. ئەگەر هاونیشتیمانیان لە دوای ئەم قەیرانە هۆشیار نەبن و نەتوانن ببێتە دەرسێک بۆ جیلی داهاتوومان، تەئکید بە لە داهاتووا دووبارە ئەبێتەوە، پاشێک کە خەڵک بیرەچێتەوە تەئکید بە جارێکی تریش دووبارە ئەبێتەوە. خۆ گوێتان لێ بوو من هیچ شتێکی لەسەر ناڵێم ئەم نامەی کەم بەڕێزە ئێستا وتی حەزەکەم ئەم نامەیە بگەنم بە هاوڵاتیان بە کاسبکاران بە دەرمانخانەکان نامەیەک وابزانم وازح بوو هەمومان لێی تێگەین کە نامەکەی پێمان ئەڵێ چی ئێمە بەردەوامین بەڵام پاش ناوبڕێک ئەگەڕێنەوە بەلاتان دوور مەکەونەوە لەگەڵمانا بن. لە پاش ناوبڕەکەەوە جارێک سڵاوتان لێبێت ئێمە بەردەوامین ئێوەش لەگەڵمانابن ئێمە چۆن ئەتوانین کۆمەڵگایەک دروستکەین کە هەمووی هاوکاری یەکتری بکات ئەگەر کەسێکی هەژار دراوسێکەت براکەت خزمێکە پێویستی بەوە بوو پێویستی بە تۆ بوو یان تۆ پێویستی بەوە بوو بتوانین ئێمە ئەم نەریتە جوانەی کە هەمانە نەیفەوتێنین و و ئێستا زیاتری کەین. کاروان ئەو نازانم شت زۆر ڕەهەند هەڵەگرێت بەڵام ئەو نازانم ئەگەر بێ بە کەلتورەوە خۆی کەلتورە لە زۆر ئەبێ بێ بە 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 کەلتورێک لە زۆربەی وڵات پێشکەوتوەکانە ئەوانەی کە لێبوردەیی هەیە ئەوانەی کە پێکەوە ژیان هەیە ئەوەی کە مافی مرۆفی بەڕاستی بە مانای شت هەیە ئەتوانی وا بژین بەڵام لە وڵاتێکا کە لە شوێنێکا کە جیاوازی چینایەتی و جیاوازی کۆمەڵایەتی هەبێت ئێمە ناتوانین ئەو شتە بەرجەستە بکەین بەڵام لامان کات چە ڕەنگە بتوانین ئێمە هەندێک کەس بتوانێت ئەو شتە یارمەتی ئەو هەستە هەست وجدانە کە تۆ تۆ بتوانی یارمەتی ئەو جۆرە کەسە بکەی بە کەلتورێک بکەی بە بە شێوازێک کە بتوانێت هەموو کەس لەلایەن خۆیەوە ئەو بەو ئەقلەتە کار بکات. ئێستا کاتێکە کە ئەبێ بەڕاستی پشتگیری یەکتری بکەین، بەڕاستی بەوەی کە گەنجەکان، هەموو چین و توێژەکان ئەبێ لەم کاتەیە یەکگرتوو بن، زیاد لەوەی کە ئەوەنەی کە کار لەسەر هەڵوەشانەوەی کۆمەڵگا بکەین، ئەوەنە سەر کار لە یەکگرتوو بکەین، لەبەر ئەوەی ئێمە بە بە ئاسانی ئەمە نەهاتۆتە بەرهەم کە تا ئێستا تۆ ئەڵێ سەرکەوتن بۆ لوتکەی ئێڤرێست دوانزە مانگی ئەوێ، ئێ بەڵام کەوتنە خوارەوە دوانزە دەقەی ئەوێ. ئێمە ئەمەش کە کردوومانە بە ئاسایی نەگەشتوونەتە ئێرە، کارێ وا نەکەین بەوەی کە لەمە خراپتر نەبێ بەڕاستی یانە ئێستایش ئەڵێ ئەگەر کورد ئەڵێ زەرەر لە نیوەشی بگەڕێنیتەوە هەر قازانجە. هەموو دەرفەتێک ئەبێتە هەلێک بۆ مرۆڤەکان. ئەو کەسانەی کە لە دەستیانایە و دەسەڵاتیان هەیە، مادی بێ، مەعنەوی بێ، هەر جۆرێک بێ، ئەبێ مرۆڤایەتی خۆی تیا بنوێنێ. ئەمڕۆ ئەو ڕۆژەیە کە ئینسان بە کەڵکی ئینسان بێت. ئەوە نییە ئینسان هەر بۆ خۆی وش. چۆن ئەتوانین ئێمە هاوکاری یەکتری بکەین؟ چۆن ئەتوانین کە ئێمە بتوانین ئەو دوانزە ساڵەی کە باسی کرد کە سەرکەوین بەسەر شاخێکا بەڵام بە دوانزە دەقە نەکەوینە خوارەوە دوانزە دەقەش کەمتر. دوانزە مانگ و دوانزە دەقە. وەڵا قسە سەرەڕای قسەکانی ئەم برادەری عەزیزە ئێمە ڕێگە زۆرمان هەیە من با ڕێگەکان بڵێم باشتر یانێ لە وڵاتان تر ئەبینرێت من جار وایە زۆر جار ئەبینم لە تەلەڤزیۆن لە شوێنەکان ترا تەنیا وڵاتی منی قەیرانی بەسەر هاتووە وڵاتانی تریش هەیە بەڵام کۆمەڵێ چی گەنج هەڵەسن یا لە ڕێگەی کاناڵەکانەوە یا ئیتر هەر ڕێکخراوێ بێ شتێ بێ کەمپین دائەنێن ئا لێرە خیمەی کاڵەواسی دایئەنیت بنومە ئەنووسیت خیمەی بەخشین خیمەی نازانم هاوکاری خیمەی مهرەبانی ئەوەی کە لە ماڵێکە شتێکی زیادەی هەیە بێ لێرە داینێ من لە هەولێرە وەک شتێ بینیم دیوارێکیان نووسی بوو لەم سەرۆ تا ئەو سەرۆ دیواری بەخشین ئیتر هەرکە قەمسەڵێکی زیادەی هەبوایە پانتۆڵێکی زیادەی هەبوایە شتێکی زیادەی هەبوایە لەسەر ئەو دیوارە دای ئەنا نووسی بوو ئەوەی کە پێویستی پێیەتی بیبا ئەوەی کە پێویستی پێ نییە دایبنێ ئەتوانی ئێمە شتی وا بکەین یانێ لەو ڕێگانەوە هەوڵ بدەین کەمپ دابنین لە شوێنەکانە پارە کۆکەینەوە پاسمان هەیە تاکسیمان هەیە با تاکسەکان لەسەری بنووسن کاکە بۆ خۆڕایی بۆ نمونە یا مەسەن پاسەکان بنووسە کاکە سعرەکەمان نەهێنا خوارەوە زۆر ڕێگە هەیە ماتوانین هاوکاری بکەین. کاک کارۆ لەسەر یەکگرتوویی ئێستا یەک زانیاریە کە ئەڵێ بۆ نمونە گەنجەکانی پاریس لە فەرەنسا داوای داواکاریەک ئەکەن گەنجەکانی مارسیلە لە باشووری فەرەنسا مانەگرن تا داواکارەکانی ئەو بێتە دی لە ئێستا ئەوش مهمە کە تۆ کە لەم وڵاتەیە لێرە ئەزانی بۆ هاوشارەکانمان لە دوگان لە هەولێر ئەزانی کە خەڵک برسیە بۆ ئەوەشان توش وەر بۆ ئەوەی هەر لە پێناو ئێمە ئەگەر لە پێناو خۆتانی ئەگەر لە پێناو خۆتانی ناکە لە پێناو منە کە لێراکە وڵات شارەکەم وایلاتەوە تۆ لەکۆ زەختێ بکە تۆ لاکۆ ناڵێم ئەوە بەڵام بتوانین ئەو ئینتیمایە دروست کەین باس پشتگیریکردنەکەی بەڕێزت ئەمەیە کە تۆ گەنجێک لەو سەری فەڕەنساوە بۆ پایتەختەکە مانەگرێ بۆ ئەوەی کە داواکارەکانی ئەوان جێبەجێ بکرێ ئێمە لە هەمان کاتە داواکاری چییە بۆ نمونە شار بۆ شار حەز ناکە ئەم داواکاری بۆ جێ بگرێ ئەڵێس ئەمە ئاژاوە چییە ئەمە ئێوە بۆ واکەن ئەمە لەم کاتەیە تۆ نا ئێمە پێویستمان بەوەیە کە تۆ بڵێ کاکە ڕاستەکە هاوزمانەکەم هاوشارەکەم پێویستی بەوەیە کە ئێمە لەم کاتەیە یەکگرتوو بین لەوەی کە ئەگەر بمانەوە هەمومان ئەگەر مامۆستایەک پۆل مەکتەب قوتابیەکان لە پۆلەکە هەموویان گرتبوون مامۆستا توانێت خەدریان لێ بکە بێگومان نا. ئێمە پێمان ئەوترێ مرۆڤ، کەواتە هەست بە ئازارییەک ئەکەین، هەست بە نەهامەتییەکان ئەکەین، هەست بە قەیران ئەکەین، هەست بە هەموو ناخۆشییەک ئەکەین. ئەو کاتە بە خۆمان بڵێین مرۆڤ کە لە دەستمانا و بێ بەخششمان هەبێ، خۆ ئەگەر بەخششمان نەبێ کەواتە چی چی ئەگەینێ؟ ئەو نەریتە لە کۆمەڵگای ئێمە تا ئێستاش هەستەکەی ماوەتەوە کە خەڵک هاوکاری یەکتری ئەکات؟ ئێمە هەر بەوە ماوینەتەوە کە پەیوەندیەکانمان تون و تۆڵە. ئەگەرچی ئێستا ژیان بەربڵاوە، هەرێکە کەوتۆتە کوچە و کۆڵانێک و بگرە وڵاتانی تریشەوە، بەڵام هەستەکان و سۆزەکان، پەیوەندیەکان هەر ماون و هەر ئەژمێنێ. لەبەرئەوە هیوادارم خەڵکانێک ئەمڕۆ وا بیر بکەنەوە ئیتر بەسە، پارە ناگەینێتە هەموو مەبەستێک، بەڵام ئەتگەیەنێتە ئەو ئاستەی کە ئەتوانی بە پارە کار بکەی، بە بەخشش کار بکەی. ئێستا بۆ نمونە تۆ باسی مامۆستا کرد من بینیومە یانێ لە ڕۆژهڵاتە بینیومە خەڵک مامۆستا ئینگلیزیە بە هاوینی چووە مەسەن چی کردو ئەو تەلبانێکە لە مەکتتەبەکە کەوتون مناڵی گەڕەکەکانی کۆ کرۆتە دەرسی ئینگلیزی پێیان وتووە ئیستا قەیرانێکی وایە یانە مەکتەبیش نییە قەیچێکە بامە من وەکو خۆم یان ئەگەر مامۆستا بم ئەڕم ئەوە ئەکەم بەڵام هەرچەند من ئێستا ئێمە لە شوێنێک کە ئیشەکەن ئەم جەماعەتە کە تۆ ئەبینی وەکو کەسێکین لە شوێنێکی خێرخوازی ئێمە ئیشەکەین ڕێگە زۆر هەیە ئێمە بتوانین ئەوە بکەین یا کۆمەڵێک گەنجن جلێک لەبەر بکەن بنووسن لەبەر یا جلی هاوکاری قەیچیەکە وەکو ماڵەماڕ خەڵکە سواڵەکە بڕین پارێک کۆکەینەوە هاوکاری یەکتری کەین ئەگەر بۆ نمونە شەقامەکە مەسەن پیس بوو بتوانین یارمەتی ئەو کەناسەکە بی شتەکانی لەگەڵ بەڵێ ئەتوانین ئالێرە خیمە هەڵبدەین بنووسی خیمەی بەخشین نازانم هەر شتێ بێت من کیسێ برنج هێنم لەوێ دانێ ئەو کارتۆنی دۆشاوە هێنێ دانێ ئەو لە ماڵە زیادە هەیە لەخوا بە زیاد بیسە کۆمەڵە کەسانێک هەن ئەتوانن دەوڵەمەند ئەتوانن دەستیان نەگاتە دەمی خۆیان ئێ با بێن چاویان ببەخشێت ئەوەی تر لەو لاوە درگایکی بۆکە لەو درگاکە با بیبات لەم درگاکەم با بیبەخشێت ئا لەو ڕێگانەوە پێویستمان بە هاوکاری یەک هەیە ئیستا کاتێکە ئێمە پێویستمان بە هاوکاری یەک هەیە بەڕاستی هەم لە ڕووی زانستیەوە هەم لە ڕووی پێداویستی فیزیولوژی وەکو خواردن و ئەم ئەم شتانە پێویستە ئێمە ئەو شتانە بکەین و ئەبێ هەوڵیشی بۆ بدەین ئیتر ڕێکخراوەکانە ڕایگەیاندنەکانە بێن کەمپین دابنن دیوار دابنن چ جوان دابنن پاس تەرخان بکەن هەیە مەسەن پێشووتر من بینیمە خێرخوازە مەسەڵەن ئامبولانسێکی کڕیوە نووسیتی مامۆستا ئامبولانسی خۆڕایی بۆ گواستنەوەی نازانم نەخۆش یازانم بۆ گواستنەوەی ترم ئەو شتانەش هەیە ئەتوانین بیکەین ئێمە. بەڵام لە بڕوا دەبێ ئەوە ئەبێ بە کەلتور بێت ئەوە زیاتر لە وڵاتە پێشکەوتەکانە بەرجەستە ئەبێ بڕوان بۆ نیە لە وڵاتە دواکەوتوانەیە ئەو شتە زۆر بتوانین بەرجەستەی بکەین. بۆچی ئێستا زۆر جار خەڵک ڵێڵێ بۆیە ئەم وڵاتە جوانە و ماوەتەوە لەبەرئەوەی کە ئەو پەیوەندیە کۆمەڵایەتیانە هەیە کە مەسەلەن ئەگەر خزمێک مەسەلەن هەژار بوو خزمەکانی تری هاوکاریەکەن وانە لێ پرسنەوە حاڵێ پرسن مەعنەوی بە مادی بە یارمەتی ئێن. من هەستی پێ من نازانم هەستی پێ ناکەم ئەو ڕەنگە هەبێت بەڵام ئێستا کاڵ بۆتەوە ڕەنگە کۆن هەبوو بێت کەلتورێکی کوردەواری بوو بێت ڕەنگە شەستەکان حەفتاکان تا حەفتاکان تا سەرەتای هەشتاکانی شەو بێ بەس لە دوای ئەو کاڵ بۆتەوە ئیستا نییە. ئەو پەندە ڕاستە کاڵێ دەست بە کڵاوەکەی خۆتەوە بگرە بابانێ بە بەس کڵاوەکەی خۆت تر کڵاوی عالەمەکە بابی بای ئەعتیادیە. من بڕوام بۆ پەندە نییە من قەتیش دەستم بە کڵاوی خۆمەوە نەگرتووە. بەڕای من لە ئێستادا کاتی ئەو پەندە نییە چونکە ئەوە ڕەنگە بۆ مەوقیف و کاتێکی تر دروست بێ و گونجاو بێ لە ئێستادا کاتی ئەوەیە کە دەستەجەمعیەت دروست کەین لۆبیەکی گشتی هەمیشەیی دروست کەین کە هەمووان هاوکار و هەماهەنگی یەکتری بین وەکو بۆ نمونە کەسێک کە بیوێک لە ئاوێک بدا ئەگەر هەر خۆی بێ ڕەنگە ئاوەکە بیبا بەڵام ئەگەر چەند کەسێک بن دەستی یەکتری بگرن ئەو کاتە بێ بە پردێک و هەمووان بە تەواوەتی ئەتوانن لە ئاوەکە بپەڕنەوە ئەو قەیرانە تێپەڕن پێم وابێ باشترین کار لە ئێستادا بۆ تێپەڕاندنی ئەم بارودۆخەی ئێستای ئەم وڵاتەی ئێمە ئەوەیە کە بەیەکەوە هاوکار و هەماهەنگ بین ئەوەیە مانگەیەنێتە مەقسەد و ئامانج بەڵام من گەشبینم بەوەی وڵاتی خۆمان و نەتەوەی کورد کە زۆر قەیرانی لەمە قورستری تێپەڕاندووە، لەمە زەحمەتتری تێپەڕاندووە، هیوادارم هەمووان بەیەکەوە بتوانین کە ئەم قەیرانەش وەکو ئەوانەی تر تێپەڕێنین، ئەمەش بە هاوکاریکردن و هەماهەنگکردنی یەک لەوەی کە بۆ نمونە هەر یەکەمان هەست بە مەسئولیەتێ بکەین لە ئەستنای خۆمانەوە لە شوێنگە و پێگەی خۆمانەوە دەست کەینەوە بە کارەکانی خۆمان هەرچەندە ڕەنگە زەحمەتی بۆ ئێمەش دروست بێ بەڵام لە پێناو بەرژەوەندی گشتیدا هەندێ جار واز لە بەرژەوەندیە شەخسیەکانی خۆمان بێنین ئەو کاتە توانین کە چۆن ئەڵێی بەرژەوەندیەکی گشتی دروست کەین خزمەتی کۆمەڵگاکەش کەین و لەو کاتەدا کە چەندین کەسانی تریش لەگەڵ خۆمانە دەرباز کەین لەم قەیرانە. وەڵاهی کاک کاروان گیان دەست خۆش بێ بۆ منیش هاوڕام لەگەڵ وتەکانی هاوڕێ و دۆستەکانی ئەزیزم بەڵام مرۆڤ هەر لە فیتڕەوە ڕۆحی ئامۆژگاریکردن و هاوکاریکردنی خەڵکی تێدا هەیە، بەڵام ئەوەی بەڕاستی من زۆر دەمێکە هەمیش لەمی بەرەی بەڕێزتەوە بە گوێی هەموو بەرپرسانی ئەم وڵاتەیا بدەم، بەرپرسانی ئەم وڵاتە ڕۆحی هاوکاری و یارمەتیدان و دەستگیرۆیکردنی خەڵکیان کوشتووە، ئەوە نەماوە، چونکە برینەکە جەستەی هەموو تاکێکی گرتۆتەوە، هەر کەسێک لێرە بیەوێ یارمەتی کا بۆ خۆشی پێویستی بە یارمەتیە، یارمەتیدانی تاکی کوردی بەڕاستی لە کلتوری ئەدەبیات و ئەخلاقیاتی کوردیە یارمەتیدان هەبوو لە پلەیەکی بەرز و باڵادا بوو بەڵام مەعەلەسەف هەموو بەرپرسانی ئەم وڵاتە ئەوەیان کوشت نەیان هێشتووە منیش هاوڕام ئەبێ کەمپین هەبێ ئەبێ دیوار هەبێ لێ بنووسرێ خێرخوازی بێ یارمەتی بەن دەستگیری خەڵکی بکەن بەڵام کێ ئەمە بکە پرسیارەکە لێرە کێ ئەمە بکە گەنجەکان بەڵێ گەنجەکان بکەن گەنجەکان بۆ خۆیان ئێستا پێم بڵێ گەنج بێشوناسترین جیلە لە ئێرکا سەدا چی شتێک هەیە گەنج دڵی پێ خۆش بێ گەنج یارمەتی کێ بە باشە با پرسیارەکە هەڵگێڕینەوە کێ یارمەتی گەنج بە باشە وا گەنج یارمەتیە کێ یارمەتی گەنج بە خۆ ئێستا گەنج بێناسنامەیە بێشوناسە ئایندەی ڕوون نییە هەمووی سەفەری کردووە سەری خۆ هەڵگرتووە پێم بڵێ کێ یارمەتی گەنج بە. من زۆر دڵنیام هاوڕام لەگەڵ قسەکەتا، بەڵێ ئێستاش ئەگەر کۆمەڵێ خەڵکن لەم خەڵکە داماوە بەرێ ئاڕەش و ڕووتە بگەڕێ کۆمەڵگا خۆی هەڵەسێتە سەر پێ لەسەر پێیەکانی خۆی ئەوەستێتەوە زۆر زۆریش دڵنیام بەڵام بەداخەوەم هەرچی جارێ ئەم کۆمەڵگا خێر لە خۆ نەدیوە بیستویەتی هەستێتە سەر پا دیسان دایانیشانووەتەوە بە هەموو چەرخەکانم بە هەموو ئەو قۆناغانی پیا تێپەڕین مێژوو شایەتی ئەو ڕاستیەیە ئەمەش خەڵکەکە نییە کۆمەڵە کەسانێک هەن نایانەوێت کۆمەڵگا ینی تاکی کوردی و کۆمەڵگەی کوردی لەسەر پێی خۆی بوەستێ نایانەوێت ئیتر ئەوە خەتا لە کەسدا نییە. بە حەقت ئێمە یەک شتێک هەیە گەر بچینە نەخۆشخانەکان یعنی بەتایبەتی بۆ نۆ نەخۆشخانی هیوا لێرە یعنی ئەبینین خەڵکێک هەیە ئامادەی تایە خوێنە بەخشێ ئەچیتە لادێکانەوە خەڵکێک ئامادەی تایە بە جۆرێ جۆرێ هاوکاری لایەنە کۆمەڵایەتەکەی هەرتیا ماوە من بۆ شێوازە ڕەشبینێک جار نایبینم بۆ نمونە تازەترین شت ئەوە بوو کە لە هەولێر بڵین پێشمەرگەیەک گورچیلەیەکی خۆی بەخشی بە کچی هاوڕێکی خۆی کە پێشمەرگە بووە لە بەرەکانی جەنگا یعنی من بەو شێوازە یەکجار هینە نایبینم بەڵام بێگومان هیچ گومانم لەوە نییە کە بەرپرسەکانی ئێمە لە ئاست ئەو بەرپرسیارەتی خۆیانە نەبوونە کە لەسەر شانیانە یعنی ئەوە ئەوە خەڵکەکەیە تا ئێستا هەندێ شتی لە بەینی خۆیان هێشتۆتەوە وەکو چاکەکردن وەکو خێرەکە هاوڕێگانم ئاماژەیان پێکرد. ئەوەی کە لێرەیا گرنگە ئاماژەی پێ بکەم چۆن کەوەی زیاد یەکگرتوو بین کە من مامۆستایەکە بەڕێز مامۆستایەکی پۆلیسی هاتوچۆ کە پارەکەی کەم کراوەتەوە ئێمە ئەگەر بمانەوێ پشتگیری یەکتر بکەین با برا شوفێرەکانمان یعنی کارەساتە ڕۆژێ پۆلیسی هاتوچۆ لەسەر جادە نەبێ سیارەکان بە پێچەوانەوە بڕۆن لە بری ئەوەی کە بڵێن ئێمە لە ماڵەکانمان نایەنە دەرەوە ئەو ڕۆژە یەک یەک سارێک بۆ یەک سایق یەک شوفێرێک سارەکەی نایەنە دەرەوە مامۆستاکان کە یارمەتی بێ بۆ منە ئەوەی کە میوە فرۆشە ئەم هەمومان کە لە لایەکەوە هاوکاری یەکتری بکەین ئەتر چۆن چی کەسێک ئەتوانێت زەفەرت پێ بدە ئێمە هیچ کەسێکمان هاوکاری یەکتر نین کەناڵەکەی بەڕێزتان ئەستوێ یەک گەنجێک نایە هاوسۆزیەک دەربڕێ ئەوەی کە نمر بۆ من ئەوەی کە توی خۆش نەوێ ئەوەی کە ئەستان کا کاروانی خۆش ناوێ پێی خۆشە لە کۆمێنت لە فەیسبوک هەزار جنێویش هەیە ئەمەیە کارەساتەکە کە ئێمە حەزمان بە زەرەر یەکتریە مامۆستا مەعاشی نییە هەزار نوکتە لەسەر مامۆستا دەربراوە هەزار لەسەر پۆلیسی هاتوچۆ خواخوایەتی وازانێ برای شوفێرەکە کە کامیرە نەماوە تر بە پێچەوانەوە بڕۆ ئەمە ئەمن یعنی ئەمە کە دوامانە ئەمە ئەمە کارەساتەکەیە کە ئەمە ئەبێ لە جێی خۆمانەوە هەتا موچەی مامۆستا نەدرێ من میوە نافرۆشم هەتا موچەی پۆلیسێکی هاتوچۆ نەدرێ من سارەکەم نابەمە دەرەوە سرفی لێ نادەم هەتاکم ئەوە نەبێ بەم شێوەیە ئەتوانین کە ئێمە کۆمەڵگەکەمان ڕاستکەین بەم شێوە ئەتوانین پشتگیری یەکتر بکەین لە کۆتاییا هیوا خوازین ئەگەر لەم وڵاتی ئێمە کەسێکی هەژار دراوسێکەت ڕەفیقەکەت کەسێکی خزمت هەر کەسێک ئەگەر تۆ بینی بێتێ پێویستی بە هاوکاری هەبوو ئەوا تۆ دەستی هاوکاری بۆ درێژکە و پێی بڵێ ئەوە منم کە نایەڵم ژیانی تۆ فۆتێ ئەوە منم کە هیوایەمەوە بە ژیانی تۆ هیوادارین بتوانین بە تایبەتی گەنجەکان هاوکاری کۆمەڵگاکەیان بکەن بۆی کە ئێمە دوا نەکەوین چونکە زۆرمان ڕۆشت و بەڵام هیوای تریش ماوە و ژیانیش ماوە تا بەرنامی داهاتوو بەخواتان ئەسپێرم کاتێکی شاد یەکتری بن خواتان لەگەڵ.